بەمبەستی کۆکردن و پوختەکردنی دی دووبە چوونەکان بۆ کۆنگرێی چوارمی یەکێتی نیشتیمانی کوردستان لیژنەی ناوچە دابڕنراوەکان بە ئامادەبوونی سەرجەم نوێنرانی ناوچە دابڕنراوەکان کۆبنەوەی دووەمی خۆی لە مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان ئەنجامدا. بڕاریشە لە دوا کۆبنەوەدا راپۆرتێکی ئەمەلایەنە و تێروتەسەل سەبارەت بە سەرجەم کێشە و گرفتەکانی ناوچە دابڕنراوەکان ئامادە بکرێت و پاشان بۆ کۆنگرا بەرزی بکەنەوە. لاپێناو کۆکردنەوەی داخوازی و بیر و بۆچوونەکان و پاشان ئامادەکردنی لە چوارچەوەی راپۆرتێکدا لیژنەی ناوچە دابڕنراوەکانی کۆنگرەی چوارەمی یەکێتی نیشتیمانی کوردستان کۆبوو و تیایدا تاوتوێی ئەو راپۆرتانە کرا کە پێشتر نوێنەرانی ناوچە دابڕنراوەکان ڕاست پێدەدابوون بۆ ئەوەی بەڕاوێژ لەگەڵ کەسانی شارەزا ئامادەی بکەن. کۆبوونەوەی دووەمی لیژنەی ناوچە دابڕێنراوەکانی کۆنگرەی چواری یەکێتی نیشتیمانی کوردستان مان ئەنجامدا لە کەرکووک نوێنەری هەموو ناوچەکان کە ئەندامن هەڤاڵان ئامادە بوون و وەکو بڕیار بوو کە پێویست بوو ئەو سەرۆکی لیژنە فەرعیەکان راپۆرتەکانی خۆیان پێشکەش بە لیژنەکە بکەن. هەموو ناوچەکان نوێنەری ناوچەکان لە خانەقینەوە تا دووسخورماتوو تا سنجار و شێخان و کەرکووک هەموو راپۆرتەکان تەقدیم کرا، هەم کەم و کورتیەکان و هەم پێشنیارەکان و لە هەموو ڕووەکانەوە، ڕووی سیاسی ئیداری ئەمنیەوە خراە ڕوو و ئێمە لە ماوەی داهاتوودا هەموو لایەنەکانی بە شێوەیەکی گشتی دراستە دەکرێ و هەمووی ئەخرێتە چوارچێوەی یەک راپۆرتەوە و ئەم راپۆرتە وەکو مسودە لە کۆبنەوەی داهاتوودا مناقەشە ئەکرێ و هەم گشتگیرە بێ و هەم تایبەتمەندی هەموو ئەم ناوچانە ئەپارێزێ و کێشەکان کە ئەخرێتە ڕوو و پێشنیاریش بۆ چارەسەرکردنیان کە ئاراستەی لیژنەی باڵای ئامادەکاری کۆنگرە ئەکرێ و لەگەڵ ئەوەشدا گفتوگۆکان و ڕاوێژکردن لەگەڵ خەڵکان کە پسپۆڕن لەم وارەدا بەردەوامە. ئیمێلێکمان هەیە کە لیژنەی ناوچە دابڕێنراوەکان @gmail.com مەش هەر کەسێک بێوێ راوت سەرنج و تێبینی هەبێ لە سەرکاری لیژنەکە لەتوانێ ئەگەر ئێمە نەبینێ تەقدیمی بینێرێ بۆ ئەو ئیمێلە. چاوەڕوان دەکرێت پانزەی ئەم مانگا پوختەی راپۆرتی سەرجەم نوێنەرانی ناوچە دابڕنراوەکان لە چوارچەوەی راپۆرتێکدا ئامادە بکرێت و پاشان ڕادەستی لیژنەی باڵای ئامادەکاری کۆنگرەی داهاتووی یەکێتی نیشتیمانی کوردستان بکرێت. پوختی راپۆرتەکانی هەرێکە لە ناوچەی خۆی راپۆرتەکانمان تاوتوێ کرد لە یەکبەیەکەوە. ئێمە ئەو ماوەی لەبەردەستمان ماوە زیاتر لە 10 ڕۆژە احتیمالە 2 جەرسەی تر بتوانین راپۆرتی سەرەکی ئامادە بکەین بۆ ئەوەی ڕادەستی لیژنەی ئامادەکاری کۆنگرەی یەکێتی نیشتیمانی کوردستان کۆنگرەی چوار بکەین. پێویستیەکانی خۆمان یا بڵین کێشە و گیرگرفتەکانی سنوورەکە خراە ڕوو ئەوەی کە تایبەت بە دووسخورماتوو، بەڕاستی ئێمە کێشەی ئەمنیمان هەیە لە دووسخورماتوو کە هەم لە هەڕەشەی تیرۆریستان خۆی بینێتەوە و هەم بێحورمەتی و تەدەخولی پۆلیسی فیدرالی لەو سنوورە. ئێمە بەڕاستی لەگەڵ لیژنەکە و لەگەڵ سەرۆکی لیژنە و لەگەڵ هەڤاڵانی ترە ئەو بابەتانەمان بەباشی خستە ڕوو و قسە لەسەر ئەوە کرا چارەسەرێک بۆ دۆخی ئەمنی قەزای دووسخورماتوو بدۆزرێتەوە و خاڵی دووەمیش کە ئێمە زۆر تەرکیزمان لەسەرە بەڕاستی مەسلەی خزمەتگوزاری لە سنووری دووسخورمات و کێشەی پەروەردە لە سنووری دووسخورمات و لەو کێشە سەرەکی و ئەساسیانن کە ئێمە تەرکیزمان لەسەری زۆر بۆ ئەمڕۆ. بڕیاریشە لە دوا کۆبوونەوەی لیژنەی ناوچە دابڕنراوەکاندا راپۆرتێکی هەمەلایەنە و تێروتەسەل سەبارەت بە سەرجەمە و کێشە و گرفتانی لە ڕووی سیاسی و ئەمنی و ئیداریەوە هەیە ئامادە بکرێت بۆ ئەوەی لە کۆنگرەی چوارەمی یەکێتی نیشتیمانی کوردستاندا بخرێتە ڕوو، ئەویش بە مەبەستی چارەسەر و بەرنامە و کاری نوێی یەکێتی لەو ناوچانەدا. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی.